بەڕێزان دووبارە سڵاو. کاک ئاوات گیان، لەوێدا پشوویەکمان وەرگرت کە دوای هاتنەوەی گروپی زیندانیەکان و هاتنەوەیان بۆ شاخ و دوای ئازادبوونیان کوتلەی سجن، جۆرێک ترس لەلایەن برادرانی کۆمیتەی هەرێمەکان و بە تایبەت ئەو هەواداران و میراتگرانی فکری ئارام جۆرێک ترسیان لێ دروست بوو، لەوانە کاک سالار عەزیز و کاک مەلا بەختیار و کاک فازل کەریم و هەندێک لەو برادرانە. ئایا مەترسی گەڕانەوەی ئەو گروپی زیندانیانە چی بوو لەو کاتەیە؟ کاک فەیسەڵ، من پێم وانییە ئەوە ئەوان ئەوەنە خەتەریاتیان هەبوو بێ کە گەڕانەوە. من وەک وتم وان کە گەڕانەوە، دیارە و سەردەمێک کەوان گەڕانەوانەیە سەرکردایەتیکی تازە هەبوو. ئەوە بوو کە وەک باسمان نەکرد، بەڵام بڵێین دوای شەهید بوونی کاک ئارام و ئەوانە کە ئێمە لە ساڵی 78 لە مەنتیقەی نۆکان کۆبوونەوەیەک کرا، کاک نەوشیروان ئەو کاتە هێشتا بڵێن ئەیویست بڵێ من وەکو یەکێتی ئیش ئەکەم، بەڵام بۆ ئەوەی با بە خۆم ئیعلانی ئەوە نەکەم بێم لەگەڵ کۆمەڵە ئیش کەم، من کۆمەڵەم، بەڵام پێویست ناکا ئێوە بۆ مەسولیات بۆ ینی خۆتانەوەمانە، منیش وەکو ینی چیش بە من کرێ ئەیکەم. بەڵام ئیتر دوای شەهید بوونی کاک ئارام، کاک نەوشیروان ئیتر لە هەم لە تەنزیماتەکانی ناوە هەم لە دەرەوە ئێمە هەموومان ئەوەی کە هەستمان ئەکرد کە بتوانێ شوێنی ئارام گرێتەوە تەنها کەسێ بەڕاستی نەوشیروان بوو. ئەو برادەرانەی کە وەک گوتم هەم کەم تەجروبە و هەم لە تەمەن مناڵ و هەم تەجروبەشیان نەبوو، بەڵام نەیانئەتوانی بەرامبەری ئەو برادەرانەی وەکو شەهید عەلی عەسکەری، وەکو فڵان و مام جەلال و چی ڕەنگن بۆیان نەئەکرا. بەڵام پشکۆ نەجمەدین لە ئەزموون و یادا ئەڵێ من بە تەنها کەسێکم ئەبینی کە لە ئارام بچێ و بتوانێ شوێنگرەوەی ئەوە بێت، ئەڵێ من ڕۆحی بەرزەفڕی ئارام لە جەستەی ئازاد هەورامییا بینیەوە. سەرنجی تۆ لەم بارەیەوە؟ بەڵڵاهی شەهید ئازاد هەورامی پیاوێکی زۆر موئەدەب بوو و پیاوێکی فعلا لە ڕووی فکریەوە پیاوێکی تەواو بوو، بەڵام بە حوکمی ئەوەی تەمەنی مناڵ بوو و بە حوکمی ئەوەی کەم تەجروبە بوو و بە عەکسەوانە ڕەنگە ئەگەر بمایەتەوە بۆ چەندە ساڵێکە بە تەجروبە ڕەنگە بڵین شەید ئازاد بیتوانایە، من ناڵێم بە گەشت بە ئارام، بەڵام ڕەنگە کادرێکی باشی کۆمەڵە بوایە کە بیتوانێت قیاد بێ بە قیادێکی وەکو توانستنی کۆمەڵە بکە. بەڵام ئەو سەردەمانە ئەوەی کە بیتوانێ جێگەی ئارام گرێتەوانێ و بیتوانێت بەرگەی ململانیەکانی ناو یەکێتی نیشتمانی بگرێت کە کۆمەڵە بپارێزێت، تاقە شەخص نەوشیروان مستەفا بوو. ڕاستە کاک ئاوات، ئەڵێن کاک خوا لێ خۆش بوو ڕەسوڵ مامەنیش شەهید ئارام شاسواری زۆر خۆشویستووە، یەکێک لە کوڕەکانیشی ناو ناوە ئارام. کاک فەیسەڵ، شەهید ئارام هەموو کەس خۆشەویست، وەک پێم وتی شەهید ئارام سلوبێکی هەبوو، سلوبێکی وای هەبوو من بە نەرمونیانی لەگەڵ بڵین هەموو برادەرەکانی ڕەفتارێک کرد کە مناقەشەشێ کرد، مناقەشەکەی سلوبی قەناعەتی هەبوو، هەنی پیاوێکەوە نەبوو بە تونگی و بینی لەگەڵ برادەرەکانی یا مناقەشەیەکی هەبێ یا خلافێکی هەبێ، خلافەکەی بە ئەیویست ئەو خلافەشکە هەیە بە شێوەیەکی عیلمیانە، بە شێوەیەکی زانستانە، بە شێوەیەکی دیموکراتیانە، برایانە لەگەڵیا دانیشێ و قەناعەتی پێ بکا. لەبەرئەوە نییە هەموو لایەنەکان کاک ئارامیان خۆشەویست و کاک ئارام یەکی لەوانەی کە دژیشی بوو، ئەیویست جارێکی کە لە ناو کوردا شەڕی کورد و کورد نەبێتەوە. بەڕاستی زۆر دژی ئەو بوو. مام ڕۆستم بۆ گێڕایەمەوە سەبارەت بە خۆشەویستی ناوچەی قەرەداخ و گوندەکانی قەرەداخ سەبارەت بە کاک ئارام، ئەڵێ ئەوەندەیان خۆشویستووە زۆربەیان مناڵەکانیان لە دوای شەهید بوونی ئەو ناو ناوە ئارام، ئەڵێ ئێستەش کە باسی ئارامیان بۆکەی ئەگرین خەڵکی ئەو ناوچەیە. ئەزانی کاک فەیسەڵ، کاک ئارام هەندێ براد هەندێ خەڵک وا تێگەن کە شەهید ئارام کە لە قەراغ شەهید بووە یان لە قەراغ بووە مەسئولی قەراغ بووە، کادرێ بووە لە قەراغ بووە، بەڵام وا نییە. بەڵام ئەوە بە عەکسەوەیە، شەهید ئارام ئەو سەردەمە مەسئولی یەکەمی ئەو شۆڕشە بووە. تا پێش گەڕانەوەی بڵێین ئەو برادەرانەی کە گەڕاونەتەوە مەسئولی یەکەم بوو، کاک عەلیش هەر پرسی بەو کردووە، هەموو لایەنەکان پرسیان بە ئارام کردووە. بەڵام شەید ئارام بڵێن کە هاتووە، شەید ئارام خۆ ئەوە نەبووە کە بڵێن هەموو خەڵکی قەراغ بیناسێ. شەید ئارام ڕەنگە چەند کەسێک کە لە نزیکەوە کاتەوە، من شەید ئارام ئەو سەردەمە کە لەوێ بوو ئەیون پێشمەگەی ئاواتم، یانی بڕوا بکە چوینەتە چەندی ماڵ، باشە چوینەتە چەندی ماڵ کە لە منیان پرسی باش کاک ئاوات لەم هەموو پێشمەگەی تۆ بۆ دایمە ئامە لەگەڵ خۆ دەگێڕێت، چون کاک ئارام شکڵێکینی هەبوو. ئەیو من پێشمەگەم لای لای کاگاواتم یا جارێکیان مامۆستایەکمان هەبوو لە خاوێ بوو پێی وتبوو من پێشمەرگە بووم لای کاک عەلی ئەسکەری بزووتنەوەی سۆسیالیزم و ڕام کردووە ئێستا هاتووم بۆ لای کۆمەڵە پێیان ئەویش لاساس مامۆستاکەش پێی وە جاگەوە بەیانی کاک عەلیە وا لێکاوەی و جا من ئەوەتام لای کاک ئاوات کەس ناتوانێت هیچم لەگەڵا بکات یانی شەیدارام وا خۆی پیشان زۆر ڕاستە کاک ئاوات ئەڵێن هەموو شتەکانی کاک ئارام لە جانتایەکی گەورە بووە لە دواجارە لای تۆ دایناوە. تۆش داوتە بە دەستی کاک مەلا بەختیارەوە. ئەوە ڕاستە. دوای شەهید بوونی ئارام مەلا بەختیار مەسوولی کۆمەڵە بووە لە دەرەوە. ئەو نووسراو و دیکۆمێنتان و شتانی کە لای ئێوە بەجێماوە وەک ئەرشیف چی بوون ئەوانەی کاک ئارام؟ کاک فەیسەڵ ئەوە زۆر ڕاستە من کاتی خۆی بڵێین کە شەهید ئارام شەهید بووە دیارە ئەو سەردەمانە من ئەوەی کە ناسیبێتم وەکو کۆمەڵە مەلا بەختیار بووە کە لە شار بەیەکەوە بووین و زۆر ڕەفیقایەتی شخصیشمان زۆر خۆشەویست بوو کاک سالار بوو ئەم دوو برادەرە یا شەید ئازاد ئازاد هەورامیش ئەو کاتەین بەڵام زۆر وەک ئەوان یەکتریمانە ناسی ئەمزانی کە مەسئولی کەرکوک لە دەرەوە بووە بەڵام وەکو ئەو سیانە زۆری من لەگەڵ مەلا بەختیار زۆر لە ناو شارە بە یەکەوە و مەسئولی کۆمیتەکە بووم ئێمە ئەندامی بووین لەو کۆمیتەیە و زۆری ئیشەکانمان بە یەکەوە بوو. دیکۆمێنتەکانی کاک ئارام چی بوون؟ ئەو شتانەی کە شەهید ئارام بڵێین کە لای بۆ لە جانتایەکە بۆ دیارە هەموو تەقاریرەکانی تەنزیماتی کۆمەڵە بۆ لە هەر لایەکەوە بڵێین لە بەغاوە لە بڵێین لە هەموو شارەکان و لە هەموو شوێنەکانی بڵێین کوردستان و عێراق وانە کە شەهید ئارام ئەگەر یەک نامەی بۆ هاتبێ شتێکی بووبێ ئایا لە لای حکومەتەوە لە هەر شوێنێکە بۆی هاتبێ هەمووی لای خۆی بۆ لە جانتایەکا بووە. من نەمخوێندۆتەوە هەمووی بەڕاستی چەند شتەکانیم نەخوێنۆتەوانێ ڕەنگە شتی تیا زۆر تیا بێ لەسەر شخصی مەلا بەختیار خۆی لە برادەرەکانی کەوە شتی ڕەنگە زۆر لەو بابەتانەی تیا بێ بەڵام من لە دوای شەهیدبوونی شەهید ئارام ئەو جانتایە لە ماڵی برادەرێک بوو لە گوڕباز کە کاک ئارام زۆری خۆی چوو ئەو ماڵە و لەو ماڵە ژەمایەوە جانتاکەشی هەر لەوێ بەڵام من ئاگاداری جانتاکە بووم کە لەوێیە دوای شەهیدبوونی کاک ئارام کە مەلا بەختیار لە مەنتیقەی قەرە لە ها بۆ مەنتیقەی قەرەداغ لەسەس بۆ ئەوەی کە خۆی جارجار باسێکە کە چەند خەتەر بوو من هەر هاتووم واش نەبوو بەو شێوەی کە وەیڵێ هات بۆ مەنتیقەی قەرەداغ کە هەر لەوێ من ئیتر ئەوەی کە لە دوای شەهید ئارام کۆمەڵە بێ و بیناسم و هین بێ مەلا بەختیار بوو کاک سالار و سەردەمە سەفەری کردبوو بۆ دەرەوەی ئەوروپا لە کوردستان نەبوو. شەهید ئازاد هەورامیش لە مەتیقەی بڵێین سەرکردایەتی لەگەڵ مام جەلال و کاک نەوشیروان و ئەوانە بووە. ئەوەی کە لەوێ حازر بوو مەلا بەختیار. پێم وت مەلا بەختیار ئەوەی هەیە و نییە و نی کۆمەڵە نی کاک ئارام بە ئامانەتەوە ئەمە ئەم جانتایەیە کۆمەڵی خەڵکی شایەتمە ڕێک تەسلیمی دەستی مەلا بەختیارم کردووە ئیتر چی لێ کردووە چی لێ نەکردووە ئەوە خۆی و خوای خۆی و خۆی ئەزانێ ئیتر چیشی تیا بووبێ. من نەمخوێندۆتەوە ئەوە زانێ. زۆر باشە کاک ئاوات من لەبەر لەبەر کەمی ماوە ناچارم بە زۆر بە خێرایی پرسیارەکانم بکەم ئەمەوێ بچمە سەر تەوەرێکی گرنگ ئەویش شەهید بوونی کاک ئارامە بەڕاستی تۆ وەک کادیرێک و پێشمەرگەیەکی نزیک لە شەهید ئارام هۆکاری شەهید بوونی یاخود چۆنیەتی شەهید بوونی کاک ئارام لە قەرەداغ چۆن بوو؟ کاک فەیسەڵ من ڕەنگە چەند جاری کەش بڵێم بەڕاستی لە چەند مقابلە و لە چەند ڕووبەڕوو لە هەندێ شتا من باسی ئەو هەم لە کتێبەکەشان هەر نووسیومە باسی ئەو شەیدبوونەی کاک ئارام گرۆ کرد بەڕاستی شەیدبوونی کاک ئارام من بەوە تەشبێم کە سەیرەکەی ئینسانێک تۆ بەیانی ئەڕۆیتە دەرەوە دەوێ بڕۆی بۆ سەفەرێکی خۆش بەڵام لەپڕ لە جادەی سەر جادەیەک سەیارەیە لەولاو لێ دەیا و دەعمێک ئەکەیت و ئەکوژێ. بەڕاستی ئەوەی شەهید ئارام نە بەرنامە هەبوو بڵێین نە ئەوەیە کە بەرنامەیەک هەبووبێ نە ئەوە بۆ لە شەڕێکا بووبێ نە ئەوە بۆ کە ئیخباریەک بووبێت و شەهید ئارام شوێنەکەی تەحدید کرابێت و قوتی حکومەت بینێرنە سەری و بە هەلیکۆپتەر و بە جاش و بە جێش بڕۆن لەو ماڵا بیگرن شەهید کەین نە ئەوە بۆ بچن لە فڵان ماڵا بۆ بە ئیخباریەوە کرابێت لە یەک ماڵایە و لە فڵان دیایە و شەهید ئارام ئەوەتا لەوێ ئەسڵەن هەر کەس نەیزانیوە شەهید ئارام لە کوێیە. نە کەس شەهید ئارامی زانیوە لە کوێ بەڵام شەهید ئارام زۆرینەی ژنەکانی من ئەو کاتە بڵێن مەسئول ئەسکەری بووم لە منتیقی قەرەداغ ئەی و پێشمەرگەکان با بڕۆن ڕەوانەیان کە تۆ خۆت مەڕۆ لەگەڵ ئەو کاتە ئێمە کە من لەوێ مەسئولیان بوو سێ چوار سێ مەفرەزەمان هەبوو یەکیان ئەم کاک ڕۆستەمە بوو یەکیان شەهید سیروان بوو یەکیان کوڕێکی برادەرێکی کەمان بوو شەهید بوو شەهید گۆران بوو ئەی بەڕێیان کە ئەمانە بەڕێ کە هەر کەس با بڕۆن بەلای ئیشی خۆیانەوە تۆ خۆت و لەگەڵ کوڕێکی کەمان هەبوو مەولوو. پێشمەگەی بوو لەگەڵ ما ئەوە ئەمایەوە ئەوش زۆر شارەزا بوو خەڵکی گۆڕباز بوو دوای ئەوش تەسلیم بۆوە دوو قۆڵی مابووینەوانەیە من زۆرینەی لەگەڵ ئەوە منی لەگەڵ خۆی هێشتبووەوە. شەهید ئارام ئەو ڕۆژەی کە لە دێی ئێمە شەوەکەی لە دێی گوڕباز بووین بۆ بەیانەکەی کە هەستان لە خەو وتی بڕۆ با بڕۆین ئەو کاتە من ماڵێکم هەبوو بە مختەفێتی لە گوندی سەرزەل هەیە لەوێ بوون بە دزیەوانێ وتی با بڕۆین وەرە با بچین سەرێکی ماڵی خۆتان بێ منیش پێم وتم کاکە پێویست ناکە با ناچین لەبەرەوە لە تووشی مشکیلەیەک ببین دوایی چی بکەین پێشمەگەمان لەگەڵانێ دوو بە دووین وتی کورەوە تا نە هەلیکۆپتر دایمە هەلیکۆپتەر کە هین بوو دەرەکەوە یا کە دووربین سێنماوتی هیچ نێ ئەمڕۆ ئەبینن نە هەلیکۆپتەر هەیە نە هیچ هەیەوانە با بڕۆین. وەلحاسڵ بە قسەیم کرد و ڕۆشتین کە ڕۆشتین پێشەوەی یەکەم دێ کە تووشمان بوو گوندی تەنگی سەر بوو ئەوەی کە تیا شەهید بوو لە ڕێگا لە پێشەوە کە بگەینە دێکە ماڵێک زۆر خڵکیان کردین تیانە بێ نیۆڕۆ بێنە تا بە منی وتی کاگاوە تۆ بێزی نابێتە ماڵی ئەمە شەید ئارامیش چکو من مەسول بووم لەوێیان ناسی من قەت ناچوومە هەموو ماڵێک ناچووم بەڕاستی ڕێژ جارێ وا مانگیش ڕێم ناکەوتە دێک ئەوش بە پەلە چوونت ماڵێکەوە ماڵێ بۆ هەیە وتم وەڵا مەسەلەوە نییە بێزمان نایەوە بەڵام ئیتر ڕێ ناکەوێ بێنە ماڵێ بەڵکی دەوەڵابی ئەم نیوەڕۆیە بێنە ماڵێ کاک ئارامیش وتی کاک ئارام خۆش بوو سوعبەتوانە وتی مردوومە لێ بۆ بێزە نایە دەبڕۆ با بچینە بێ ئەمڕۆ ئەچین داواتی ئەم ماڵە هەبین مادەم وایە وتم وەڵای کاک ئارام من بە حەیاتم نەچوومەتە ماڵێن باشە با بچین. لەوێ مانەوە. لەوێ نیوەڕۆ چووینە ماڵەکەی وان نانیان ئەکرد. ماڵەکە نانیان ئەکرد جا شیرارام زۆر حەزی لە ناوەشکێنە بوو. وتی ئەرێ ناوەشکێنە ئەزانن؟ وتیان ئارە وەڵا. وتی دەوەڵا ئێمە ئەم نیوەڕۆیە ناوەشکێ ئەگەر بۆتان کرا ناوەشکێنەیەک ئەخۆن بە چاو. ناوەشکێنەکەیان کرد نانەکەمان خوارد. نانەکەمان خوارد لە خۆی وتی ئێوە ئارەم ژوورەتان هەیە؟ وتیان ناوەڵا ژووری زۆرمان هەیە. وتی دە ئاوا تۆ بڕۆ بچۆ سەرێکی ماڵەوە بۆ و من لێرە ئەمێنمەوە. کە وای و زۆر بەلامەوە سەیر بوو وتم شتی وا چۆن لێرە ئەمێنیتەوە؟ چۆن بڕۆم من؟ تۆ منت هێناوە. وتی من پێت ئەڵێم بڕۆ. چوو بچۆ سەرێ بووە وتم ناڕۆم. زۆر ئینکاریم لەگەڵا کرد ماڵەکەش خۆرماون وتم ناڕۆم ماڵەکەش دانیشتبوونەوە ماڵەکە وتیان بۆ کاگاوە سیقە بە ئێمە نیە وتم نانا مەسەلەوە نیە سیقە جاگە سیقەمان بەێوە نەبە ناتینە ماڵەوە بەڵام نابێم بە تەنیا بێت چکۆم ئێمە بە یەکەوین ئەمیش منی هێناوە قرارە بچین بۆ شوێنێکی کە وتی من مەسولی تۆمیان کردی بە فیشقاوتی من مەسولی تۆمیان تۆ مەسولی من وتم وڵا تۆ مەسولی منی وتی دەوە من مەرکەزیەن ئەمرەکەم بێ تۆ بڕۆ ئیمشەوە گەرمای ئیمشەو بمێنەرەوە لەوێ بەیانەکەی یا من یەم بۆوێ یا تۆ وەرە منیش پێم وتم ئەزانم ئەزانی هەموو هەر شەو نەشەوێ وتم جێژ ئەڕات چواردەوری و دێیە گرێ وتم ئەدەوێ بە گرتم بۆی وتم وەڵی بە گرتم بمگرن ڕێگەی هێنموانێ ئەڵێم پێشمەگەی کەشم لەگەڵایە ئەوەتا وتی دەوەڵی منیشیان گرت وتی بەبێت تۆ ناڕۆم وتی منیش ئەیێنمەوە بەلای تۆ بۆ کۆەوەی کە نوکتەیەک هەیە ئەڵێ خۆ هەر من نازانم هین نیم وتی وتی وای وتی بڵێ هەر من پێشمەگە نیم وتی منیش وا ئەڵێم کاک فەیسەڵ بڕوا بکە وتم بە شەرتێک من ئەڕۆم مادەم هەر ئینکاریەکەی بەڵام نابێت لەو ژوورە بێتە دەرەوە کە تیایت وت دڵنیا بە نایەمە دەرەوە بۆ خۆمە چم شتە خوێنمەوە هەر کە خەویشمان لەوێ خەو بە ماڵەکەشم وتم ئێوە ئاگاتان ئێوە لێی مەسولون ئاگاتان وتی خەمە نەبێ وتیان وتم نێڵن بەڵام بچێتە دەرەوە خەڵک بیبینێ وتیان نا جەیشیش وتم ئەگەر جەیشیش هاتە ئەم دێیە تکام وایە لەوش ماڵە مەچۆرە دەرەوە چونکە جێشیش بێت تەفتیشی ماڵان ناکە جاش بێت تەفتیشی ماڵان ناکە ئەوان یەن و ئەگەر ئەڕۆن شتێکیان بینی بینیان بینی ڕۆن وتی خەمن نەبێ من ڕۆشتم لە ماڵەکە دوور کەوتمەوە لە دێکە وتی بەڵام تۆش بەناو دێکا مەڕۆ چکو بەناو دێکە بڕۆی ئەزانن منیش لەگەڵام چکو من هەر دایمە دوو بە دوو بە یەکەوە بووین. وتم باشە بڕوا بکە من ڕۆشتم بینی ئەو دێ ئەو دێ دەوری نیو سەعات بۆ 25 دقیقە ئەگەر بشبێ من گەشتمە دێکە نەگەشتمە دێکە برادێکی خەڵکی دێکە وتی کاگاوادەوە کەی هاتویت وتم وەڵا ئەوە ئێستا هێشتا کێ جا پێڵام دانەکەنم وتی ئەوە وەڵی گوێم لە دووسێت سەلەی تەقە بوو لە لای تەنگی لای تەنگی سەر وتم تەقەکان زۆر بوو وتی بەخوا هەژنۆ سەلێ کرا. منیش ڕێک هەڵس دانەنیشتم گەڕامەوە وتی بۆ کوێیەکی؟ وتم وەڵا ڕۆمە بەرەو تەنگی سەر وتی بابە تەقەکان لەوێوە بوو ئاواوە بڕۆ نەوە شتەیەک بێ بانگم کرم ناسی ئەوش کاک ئارامیانن ئەویش کاک ئارامیانە وتم کاک ئارام لەوێ بەجێشت وتی بە جدی وتم بەخوا ئیتر ڕۆشتمەوە دەوری عەسر و ئێوارە بوو بە پەلە گەڕامەوە بەرەو دێکە کە گەڕامەوانێ سێ هەلیکۆپتەر بەسەر دێکە ئەگەڕا چاویان بە من کەو تەقیان لێک کرد کە تەقیان کرد منیش بن شاخ و بەردووانە بوو چوومە بن بەردوینێکەوە تا تاریک بەسەرا هایتە هەلیکۆپتەکان ڕۆشتن تەسیریان نەبوو بۆ من ڕۆشتم بەرەو ناو دێکە بۆی بچمە بۆ عینەن ماڵەکە بزانم چی بوو بەڵام بە عقلی خۆم کە گوێم لە تەقە نەبوو هیچ نەبووتم هیچ نەبوو بزانە چی بوو ئەم هەلیکۆپتەران لە خۆیانەوە هاتوون و بزانە چییە ئەسڵەن ئەوەی کە بە خیاڵمە نەبێەوە بێ کە جاش بێت یا شتێک هاتبێت یان شەیدارام هاتبێتە دەرەوە لە ماڵەکە و شەید بوو بێ ڕۆشتم تا شەو بوو بەڵام نزیک بوومەوە لە ماڵەکان وەڵاوە دەکم زای نزیک بووم لە هەر چوار دەوری بوو بە تەقە لە ناو دێکا و بە هەر چوار دەوری دێکا تەقەیەکی زۆر تمش مەزاتی خوا وەم زانی من بەڕاستی من کەشف بووم و تەقیان لە من کردووە گەڕامەوە گەڕامەوە شەو لە شاخەکە بووم هەتا ڕۆژ بوو کە ڕۆژ بووانێ سێرم کرد هەلیکۆپتەر هات و قووەتوانە ڕۆشتۆمانە بەڵام وتم هەر لە ماڵەکایە تاکیدم خۆی شاردۆتەوە ناتۆتە دەرەوە چکۆ ئەم زانی جاشوانە قەت ماڵان شت داگەڕان لە لادێ. بەڵام منیش کە دوایی ڕۆشتم کابراایەک جووتیە کرد لەسەر ڕێکا پێش بگەمە دێکە وتی دەستی کرد بە قسەکردن وتی ئێرە وەرە ماڵێ بە قورتیرێ بۆ بوون بە خەفەت بۆ ئێمە بەڕاستی ئێوە هەر خەفەتن بۆ ئێمە خۆتان لا موهیم نییە لە خۆتان بێزارن تانی خۆتان بەکوژن بەڵام خەفەتەکەی بۆ ئێمە بەجێڵن وتم چییە ما نازم ناوەکەی وچۆ پێم وتم چی بووە وتی ئەی نازانی دوێنێ ئێوارە کاک بەکرەوەی لەگەڵتا بوو تا ناوی بەکر بوو وتی کاک بەکرەوە کە لەگەڵ خۆتا بوو دایمە وتی شەید بوو لە شەیدیان کرد جاشەکان وتم چۆن؟ وتی بەرە وەڵا شەوێ ئێوارە کە جاشەکان هاتوون لێوە بڕۆن چوونەتە دێکە لە دێکە ویستویان ناو بخۆن و ئەوش لە دێکا بۆ ڕای کردووە کە ڕای کردووە جاشەکان پێیان زانیوە دوای کەوتون شەیدیان کردووە. کاک ئاوات من من ئەمەوێ ئەو پرسیارە بکەم بەڕاستی ئایا ئەو ماڵە ئێوە هیچ جارێکی کە چوونەتە ئەو ماڵە ئایا ئەو ماڵەی تەنگی سەر کە کاک ئارامی لێ بووە ناسراون ئایا کاک ئارام نەناسراو بوو لە ناوچەکە ناوی بەکر بووە بە نهێنی کاری کردووە هەندێک جار وایان زانیوە ئەوە ئەو ئەو پێشمەرگەی توێ ئەم حاڵەتە چۆن ڕوویا لە بارودۆخێکی ئاوا ئەمانە هەموو جێگەی من کاک جا بە من بۆت باس خەڵکی قەرەداخیش خۆشەویستیکی زیادیان بۆ ئێوە بۆ کۆمەڵە بە تایبەتی بۆ کاک ئارام من با بۆ باس کەم کاک ئارام من پێ دەڵم ئەو ماڵە من قەت نەچوو بوو بۆ یەکەم جارم بوو. چۆن کاک ئارام تیایا مایەوە؟ چۆن ڕێگە دا کاک ئارام بمێنێتەوە؟ من پێ دەڵێم زۆر ئەوە خۆ ماڵەکەش شایەتەوە دوای ئێوەش مەلا بەختیار ماڵەکە ماڵی کێ بوو؟ ماڵی کابرایەکە حاجی نازم کێ ئێستاش ماون و هەمیان ماون زۆر تەکلیفم کرد خەتای خۆی بوو خۆی زۆر تەکلیفی هینی کرد وتی من ئەمێ ئەمێ هیچ کاتێکی کە کاک ئارام چوو بووی ئەو ماڵە؟ قەت نەچوو بوو من پێ دەڵێم کاک ئارام خۆ کاک هەموو خەڵکی ماڵەکانی نائەناسی کاک ئارام لەو ناوچەیە نەبووە کاک ئارام مەگەر لەگەڵ منا چووبێتە ماڵە یان لەگەڵ یەکێ لە پێشمەرگان تەوزیع بێ لە ماڵەکە کاک ئارام لە قەراخە چەند کەسێک یان ناسی نیانە ناسی زۆر نانەزای کاک ئارام کاک ئارامە مەسوولی هەموو شۆڕشە وایان زانی کادرێک و کاک ئارامی ناوە ساتۆ لەگەڵ ئێمایە ئەوەی کەی ناسی ئەوی کەش وایان زانی پێشمەرگ خەڵکی عامە کە گەڕاین وایان زانی پێشمەرگەیەکەوە لەگەڵ منا کە تەوزیع بووین. شەهید ئارام ئەڵێ جا من دوایی نییە کە گەڕامەوە چوومە نی ماڵەکە دەستم کرد بە قسەکردن بە ماڵەکە دەستیان کرد بە گریە وتیان واللهی خەتای ئێمە نەبوو نە خەتای ئێمە بوو نە ئاگای کە تۆ ڕۆشتوی دوای قەرێت دوای تۆ هەمووی پێ دە دەقەی تۆ دە دەقێ نەبووە کە ڕۆشتویت یەکێ لە ژنەکانیان نازم بووکیان بوو کچیان بوو چیان بوو وتی لە ئێستا وتی لە من لە کانی بوو وتی نەمزای ئەخ ئەو وتی نەمزانەوە کە کار ماتومەتەوە سێنم کرد ئەو کاگارە وتیانەمە کاگارامە لەوێ کاگە ئەوە پێشمەگەی ئەوەی ناسی بەڵێ بەڵێ. وتی من لە کانی چاومان لێ بۆ کۆمەڵێ هێزی کۆمەڵێ چەکدار بە شەرتێ دە کیلۆمەتر زیاتر 20 کیلۆمەتر لە دێکەوە دوور کە ئەم ئەو ژنە زانی کە خەڵکی دێکە زانیویانە هاتووە وتی کە هاتوومەتەوە بۆ ماڵەوە ئەمی لێ بووە پێم و تۆ وتومە وەڵایی کۆمەڵێ چەکدار لە گەڕەزیلەوە لە قەراخەوەیە بەرەو ئێرەوە هاتن پێشمەگەی خۆتانە نیەوەیە وتی توێتی ناوەڵا جایمە لە جۆنەوە پێشمەگەی وتی دووربین ئەخە دووربینیشی پێ بوو بانێکی بچکۆلەتی بچووە سەر بانە بچکۆلەکە بە دووربینەکەەوە. سەیری هێزەکەی کردووە زۆر دوور بوون. وتی کە سەیری کردو توێتی ئەوەڵاوە هەمووی ئەوەنی حکومەتە جاشن. وتی پێم هاتۆ کاک ئارام یان بڕۆ. چۆن نەڕۆشت؟ کاک ئارام کاک ئاوات خۆ دوور نەکەوتۆتەوە. بڕۆ پێیەگەیتەوە یان بڕۆ بەدوای کاک ئاواتا بڕۆ خۆشت دەزانی کاک ئاوات لە کوێی یا بڕۆ بەدوای کاک ئاواتا بڕۆی یان تکامان وایە بچۆرە ژوورەوانێ مەیەرە دەرەوە. وتی ماخۆلانی تووشی ماخۆلان ببوو. وتی هاتەوە ژوورەوە چووە سەربانەکە هاتەوە ژوورەوە چووە سەربانەکە وتی هەتا وتی وەڵی نەچوو هاتوچۆی کە تا جاشکان گەشتە دیەکە وتی 20 دقەی پێ چووە اینجا جاشکان گەشتونەتە ناودێ کە گەشتونە ناودێکە لە خواری دێکەوە منتیقەیەک هەبوو خەڵکەکە لێ ئاوەستا من خەڵکی دێکەش دوایی بۆیان باس وتی جاشکان هاتنە ئێرە هاتن وتی لە خەڵکیان خەڵکی چوو بەرەو پیریانوانە پرسی بیان وتیان پێشمەرگە پێشمەرگان لەم ناوە نەهات وتی ئێمەش وتمانە وەڵای فەترەیەکە دیار نین وتیانە دا وەڵا ئەگەر بە پەلە هەندی ئاومان بۆ بێن و چکو پەلەمانەوە ئەڕۆین بۆی شەومان بەسەرا نەیە نەوە تووشیان ببین وتی خەڵکەکە ئاوی بۆ وتی ئاومان بۆ بردن لە خواری دێکە و نەشاتونە دێکە وەستاون و کە بە پەلە وتی ئەمنە پەلیان بوو یانوز ڕاکەن و بڕۆن وتیان ئەوەنەمان زانی زەلامێک لە دێکە دەرچوو ڕایە کرد بە قاتە جلی ڕەشی لەبەرا وتی یەکێ لە جاشکان وتیان ئەیەوە بە ئێمەتان و خۆ کەسی لێ نیە و ئەوە چییە و زەلام بۆ ڕاکە خەڵکەش وتی پێماوت وەڵڵای ئەوە هینە وتی بەخۆ وتی بەڕاستی نەشمان زانیوە کە کەسی لێ بەڵام بەخوا بزانە فیرار و شتی وا جا کوا وتیان ئێمە فیرارەگرین وەڵای تەوە خۆیە ترسێ وازیان لێ هێنا زۆر دوور کەوتبوو وتی دوور کەوتەوانێ لەو کاتە وتی تفەنگ بەش تفەنگەکەی بە شانەوە بێ دایەگرێ لە شانی ئەم شانەی هیلاگە بێ دایەگرێ بیگۆڕێتە شانەکەی کە ئەوەنە ڕۆژ نیشتەوە بەرەو ڕۆژ ئاوایە وتی تیشکی خۆرەکە کە لێیە جاشەکانی چیان وتی کۆرەوە چەکی پێ ها وەڵڵای تفەنگی پێ وتی کوردا وتی جەماعەتەکەی وتی کوردا چی پێ واز بێنەوە ڕۆشتەوە تەواو یەکێ لە جاشکان وتیان وەڵتی وەڵڵاهی ئێستا ئەچمە زان بۆ کوێ ئەچێت لەوێ ئەگەڕێتەوە بۆ شوێنە چم ڕێکەی لێ ئەگرم حاجی وتیان بابە وازی لێ بێنە وتیان ڕۆی ڕۆی بەدوایە وتی چوو لە پێشەوە فعلەن کوێی وتبوو پێشی لێگرتبوو شەید ئارام ڕێک لە باتیەوە بۆ لای منەوە بێ چوو بۆ بەرەو ئەو شوێنەی بۆ لاو قازانقای هەیە بەرەو قازانقای ڕۆشتبوو جاشەکەش پێشی لێگرتبوو ڕێک کاگەرم چوو بۆ بەردەمی کە چووە بەردەمی جاشەکە تەقەی لێکردبوو تەقەی لێکرد کە بینی تفەنگی پێ تەقەی لێکردبوو شەی دارا من دوایی کە چوومە شوێنەکەی بندارێک بوو چووە بندارەک جاشەی دارم عینێکی لە چاوە بوو چای زۆر دوور نەیەبینی تەقەشی کردبوو بەڵام دیارە تر خۆم نەکردەوەوانەوە ئێستاش گۆڕەکەی لەوێ کاک ئاوات ئێستاش گۆڕەکەی لەوێ تر کە دوای من کاتم زۆر کەماوە زۆر بمبورە کە شەیدی کردبوو بە من تەوەیەک شەیدی کردبووی یەکسەر تفانکەی هەڵگرتبوو هاتبووانێ بۆ ناو دێ 300 دینار لە گیرفانیا بوو دەری هێنابوو هاتبوو بەڵام نەیزە نازانی بوو کێیە دوای هاتبوو وتی وەڵا کوشتیشم و ئەو تفانکەی و ئەو 300 دینارەشی پێ بوو بە خەڵکیان وتبوو بچنەوە بڕۆن بیهێنەوە بینێژن شیان بەسەرهاتبوو نیانوێرا بڕۆن. زۆر باشە کاک ئاوات من من ئەمەوێت بچمە سەر تەوەرێکی تر وەختم زۆر کەم ماوە بە درێژایی بە درێژایی مێژووی کۆمەڵە سێ کۆنفرانسی بەستووە کۆنفرانسی لە کۆنفرانسی یەکەمە کۆمەڵێک کێشە و ململانێ و گرفتە بۆ لە نێو کوتلە جیاوازەکانی کۆمەڵەیە لە کۆنفرانسی هیچ کۆمەڵە لە ناوزەنگ لە ئایاری 1970 ئەو مەسەلە فکری و مشتومڕی لەسەر کرا کە مەسەلەی عێراقچێتی و کوردستانی بوو. لەوێدا ئاڵا هەڵگران و لایەنگرانی کوردستانی بوون دژی ئەوانە بوون کە عێراقچێتیانە کرد. ئەم دژایەتیە چەند جێگەی چەند لۆژیکی بوو لەو کاتەیە کە دژایەتی عێراقچێتیەکان کرا لە کاتێک کە پشکۆ نەجمەدین لە ئەزموونی واداڵێ ئەوانەی کە ئەو ڕۆژگارە دژی عێراقچێتیەکان سیاسەتیان نەکرد لە دواجارا خۆیان بوونە ئەندام پەڕلەمانی عێراق و لە عەرەبەکان عێراقچێتی زیاتر ئەکەن و ئەگەر شتی زیاتریشیان بەنێ حەگاڵیش لەسەر ئەکەن و زازش لەبەر ئەکەن. ئەم ململانێیە لە یەکەم کۆنفرانسی کۆمەڵەیە لەسەر ئەوە چۆن بوو؟ وەڵاهی کاک فەیسەڵ کۆنفرانسی یەکەم دیارە لە کاتێکی سەخت و ناخۆشا بوو وەک خۆی کە خۆت پێش باسی کرد هەم کتلی ئەوانەی سجن و هەم ئەوانەی کۆمیتەی هەرێمەکان و هەم کۆمەڵێ شتی کە تێکەڵ بوو هەر مەسەلەی کاک نوشوان کە وەکو سکرتێری ئەو سەردەمە هەڵبژێرا بوو وەکو ئەوەی سەرپەرشتی کۆمەڵەی کرد ئەو کۆمەڵێ ئەو ململانێنە لە یەکەم ڕۆژەوە ئەوە دیارە کە هەبوو. مەلا بەختیاریش و سەردەمەکەی نەوێ بەڕاستی یەکێ لە مشیلەکانیش مەلا بەختیار کە لە کۆبوونەوەکانا ئیتر بڵێین کاک نەوشیروان تەقریری کۆمەڵانی کۆنفراس خوێندیەوانەوە دوای تر بوو بە دەرگا کراوە بۆ مناقەشە و کۆڵمەن خەڵکی ناو شاریش بە نهێنی هاتبوونە دەرەوە. کاک مەلا بەختیار کە هەستا قسەی کرد دیارە دابەزیە سەر بڵینەوانەی کتلەی سجن و وانەی کە چۆن کۆمەڵاویان بەجێهێشت و کۆمەڵێشت و کە چۆن ئێمە کۆمیتەی هەرێمەکانمان دروست یعنی ئەوەی کە وتی وای تەژبی کۆبوونەوەکە وابوو کە هەموو شتێک بە شخصی خۆی کردوێتی چۆن کۆمیتەی هەرێمەکان دروست بوو واین کە کە هەمووی خۆی بوو تەنزیمات هەمووی خۆی بوو حەچی شت بوو واین کرد کە هەمووی خۆی بوویت حاصل هەم ئەوانەی هیچ ڕەدێکیشی نەبوو هەم ئەوانەی بڵین کە لەگەڵ کۆمی کاک سالاروانە احترامەیە و هەمیانە مدرەی سیمەجەمە کاک سالار ئەمە ئەو برادەرانش کە بڵین لە کۆمیتەی هەرێمەکانە بە یەک و ئیشیان کردبوو بە یەک شۆمانیشمان کردبوو کە کۆمیتەی هەرێمەکانیشی دروست کردبینیشی کردبوو هەم ئەوانەی سجن هیچ جاگایان لێ نەبوو. وا تەوەقوعیان کرد وا کە مینی کرد کە ئەم مەلا بەختیارە هەچی کراوە نەکراوە خۆی ئەو کردوێتی. هەمووی بەڕاستی واقی وڕما بوو منیش من هەستام قسەم کرد من هەستام قسەم کرد بەڕاستی دژی بۆچوونەکەی کاک بەختیار قسەم وتم کاک بەختیار تۆ پیاوێکی من نایشارمەوە کە پیاوێکی فعلا پیاوە بووی ماندوو بووی هیلاک بووی ئەندامێکی چالاکی کۆمەڵە بووی و ئیشی باشی کردووە لە ناو شارە بەڵام تۆ وا بۆ برادرانی کۆمەڵە و کۆنفرانسی باس کرد کە سلێمانی تازیمی تیا نەبووە هیچ شوێنە نەبووە هیچ نەبوو تۆ کاتوی هەموو تۆ کردو هەموو تۆ دروستی کرد. کاک من کاتم تەواو بۆ ئەمەوێ دوا پرسیار کەم بمبەخشە وەخت زۆر زۆر بەش ناکا بە نیو دەقە وەڵامم بەیتەوە ئەگەر کاک ئارام بمایە بارودۆخی کۆمەڵە بەم شێوەیە ئەبوو لەناو یەکێتی هاتوایەوە؟ بە تاکید نە. کاک ئاوات قارەمانی ئەندامی پێشووی سەرکردایەتی کۆمەڵی ڕەنجدەرانی کوردستان و هەڵسوڕاوی ئێستای بزوتنەوەی گۆڕان سوپاس بۆ بەشداری و زانیاریەکانت سوپاس بۆ تێبینی و بابەتە مێژوویەکانت خۆشحاڵ بووین بە ئامادەبوونت بینەرانی بەڕێز بە ناچاریەوە ماڵئاواییەکەین تا تەوەرێکی تر و میوانێکی تر و بابەتێکی تر بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ کاک ئاوات گیان زۆر سوپاس. زۆر سوپاس.